كيشان او هەڵوێ ستە و تۆ تێکۆشانی حزبی شوی عراق و حزبی شوی کوردستان بەرز دەنرخێنین هەروەها لە ڕووی پەیوەندیشەوە بۆیە زیاتر حەزەکەین نەکرد لە بۆنەکانیشە لەبێ بۆنەش ئێمە ئەو پەیوەندیانە بەردەوام بکەین و زیاتر بتەیان ناوماڵی کوردی ڕێنخێن چەند بتوانین ئەو هاوپەیمانەتی کە لە دووقۆڵیوە هەمە برادەرانی کەتی تەلەفۆنیان بۆم کردمەوە وەڵاهی بتوانین پێشوازی بکەینە بڕۆی ئەمە 36 لە بەرک لە پێشمانە لە 36 ڕۆژی ڕاگەیاندنی حزبی شیووعی کوردستانە ئێستا حزبی شیووعی کوردستان نەشە ڕێگایەکی بۆ ماوەی پێشوو بڵاو کردووە چەرە و نەشە ڕێگایە ساڵانی پێشوو